قله سلاوله توله بینران وسران کورسان به سوچار کوف نوی انجمنی سرکردایتی که تنشمانی کورسان لکاشمر یانزا و دستی پکردوا و آماده بونی سرجم اندامانی مکتب انجمنی سرکردایتی که تنشمانی کورسان جگل اعلی طالبانی به سرک و هر وها به سرکایتی کوسر رسول جگری گشتی سکرتێری گشتی یەکێتی که نیشتیمانی کوردستان کۆبوونەوەکەی ئەمڕۆ ئەنجومەنی سەرکردایەتی بۆ ئامادەکردنی پرۆژە یاساییەکی یەکێتیە کە پرۆژەکە سێ خاڵی گرنگی تێدایە یەکێک لەوانە ڕێخستنەوەی یەکێتی بۆ چەند ساڵی ئایندە واتە ڕێخستنەوەی ناوخۆی یەکێتی بۆ چەند ساڵی ئایندە هەروەها ئامادەکردنی پرۆژەیەک بۆ ئەوەی کە یەکێتی نیشتیمانی کوردستان بەبێ جیاوازی لەگەڵ سەرجەم لایەنەکانی دیکە کۆبوونەوەی خۆی ئەنجام با و بچێتە لای سەرجەم لایەنەکانی دیکە بۆ ئامادەکاری بۆ حکومەتی داهاتووی عێراق و هەروەها پەرلەمانی کوردستانیش و هەروەها یەکێکی دیکە لە تەوەرەکانی ئەو پرۆژێ ئەوەیە کە یەکێتی نیشتیمانی کوردستان چۆن خۆی ئامادە کات بۆ پێکهێنانی حکومەتی داهاتووی عێراق واتە سەردانی لایەنە عێراقەکان کە هەروەک چۆن لە پێشووتریشە شانبەشانی پارتی دیموکرات کوردستان چوونە بەغدا و لەگەڵ سەرجەم لایەنە عێراقەکان کۆبوونەوەیان ئەنجامدا بۆ تاوتوێکردنی حکومەت و پێکهێنانی حکومەتێکی نوێی عێراق و هەروەها یەکێتی لەم کۆبوونەوەیدا یەکێک بەپێی زانیارەکانی بەدەست کوردستان 24 گەیشتووە ئامادەکاریە کات یاخود کاری هاوبەشە کات بۆ ئەوەی بتوانێت لە داهاتوودا یاخود لە مەولا بارودۆخی کەرکووک ئاسایی بکاتەوە دوای ئەوەی کە ئەو بارودۆخی ڕوویدا لە 16 ئۆکتۆبەردا بەڵام بتوانێت کار بۆ ئەوە بکات لە ئێستایا بارودۆخی ئەو شارە بە شێوەیەکی باشتر ڕێک بخاتەوە و هەروەها جگە لەوەی کە ئەمڕۆ باس لەوانە ئەکرێت لە کۆبوونەوەی ئەنجومەنی سەرکردایەتیە شتێک دیکە هەیە کە بەپێی زانیارەکان بەدەست ئێمە گەیشتووە ئەوەیە کە بتوانێت بە لایەنەکان بڵێت یاخود کردوێتی بەمەرج بەسەر هەموو لایەنە کوردیەکانەوە کە لە داهاتوودا سەرۆک کۆمار واتە پۆستی سەرۆک کۆمار بۆ کورد بێت و بە ئیجباریش واتە کردوێتی بەمەرج بەسەر هەموو لایەنە سیاسەکانی دیکەەوە کە بۆ یەکێتی نیشتیمانی کوردستان بێ و هەروەها فواد مەعسووم کە سەرۆک کۆماری عێراقا بە هەمان شێوە لە ئێستادا کاندیدی سەرەکیە بۆ ئەو پۆستە و هەروەها باسێکی دیکەی کۆبوونەوەکەی ئەمڕۆیان باسکردن لەسەر هەڵبژاردنەکان کە یەکێتی نیشتیمانی کوردستان بە هەموو شێوەیە دووبارەکردنەوەی هەڵبژاردنەکان ڕەت ئەکاتەوە لە پێشووتریش ڕایگەیاندووە و دووبارەیشی ئەکاتەوە کە بە هیچ شێوەیە ڕێگە نادەن یاخود ڕازی نین لەسەر ئەوەی جارێکی تر دەرەنجامەکان دووبارە بکرێتەوە بە بژاردن یاخود بەدەست بژێردێتەوە چ دەنگدانی تایبەت و چ دەنگدانی گشتیش ئەمە تەوەری گرنگی کۆبوونەوەکەی ئەمڕۆ بوو و وا بڕیاریشە کاتژمێر سی ئەمڕۆ سعدی پیرە و تەبێژی یەکێتی نیشتیمانی کوردستان کۆنگرێکی ڕۆژنامەوانی ساز بکات لە دەرەنجامەکانی کۆبوونەوەکە ئێمە بینەرانی وسەرانی کوردستان 24 ئاگادارەکەینەوە دەستخۆش هاژە سوپاس کە لە سلێمانیەوە لەگەڵمان بووی بۆ زانیاری زیاتر دواتر دەگەڕێنەوە لات